ئەم کاتتان باش فەرمون لەگەڵ گەشتی هەواڵەکان لە کوردستان پرێسەوە سەرەتاش سەردێ وەزیری تەندروستی هاوکاری حکومەت بۆ نەخۆشخانە هیوا ئاشکرا دەکات پەتای کۆلێرا لە سلێمانی بڵاو دەبێتەوە بەهۆی تەقینی غازەوە ئاگر لە شقەکانی MRF دەکەوێتەوە حکومەتی فیدرال هەرێمی کوردستانی لە مافێکی بنەڕەتی بێبەش دەکات بەهۆی وشکە ساڵی و پاڵپشتی نەکردنی حکومەتی عێراق ئاژەڵانی کێوی بەرەو لەناو چوون دەچن وەزیری تەندروستی هاوکاری حکومەت بۆ نەخۆشخانە هیوا ئاشکرا دەکات دکتۆر سامان بەرزنجی وەزیری تەندروستی ئاشکرای دەکات ڕێژەی 142 بودجەی خەرجکراوی ساڵی 2021 بۆ شێرپەنجە و بۆ نەخۆشخانەی هیوا بووە لە ماوەی پێنج مانگی ئەم ساڵدا لە 151 بودجەی خەرجکراوە تەنها بۆ نەخۆشخانەی هیوا بووە ئەمەش دوای ئەوە دێت هەندێک لایەن و میدیا وایان بڵاو کردۆتەوە کە حکومەتی هەرێم نەخۆشخانەی هیوای پەراوێز خستووە پەتای کۆلێرا لە سلێمانی بڵاو دەبێتەوە لە شاری سلێمانی پەتای کۆلێرا بڵاو بۆتەوە و پارێزگاری شارەکە داوای هاوکاری هەموو لایەک و خۆپاراستنی هاوڵاتیان دەکات بە گوێرەی زانیاری تەندروستی سلێمانی تا ئێستا 56 حاڵەتی کۆلێرا لە سلێمانی تۆمارکراون لەو ژمارەیان 10 حاڵەتیان لە تاقیەکانی ناوەندی عێراق لە بەغدا پشتڕاستکراونەتەوە بەهۆی تەقینی غازەوە ئاگر لە شقەکانی MRF دەکەوێتەوە بەهۆی تەقینی غازەوە ئاگر لە نهۆمی هەژدەی شقەکانی نیشتەجێبوونی MRF لە هەولێر کەوتۆتەوە کە دەکەوێتە سەر شەقامی 100 مەتری ژمارەیەکی زۆری دانیشتوانی شقەکان تووشی تەنگە نەفەسی بوونە هەروەها کچێکی تەمەن 30 ساڵ بەهۆی ئەو ڕووداوە یانی لەدەستداوە تیمەکانی ئاگرکوژێنەوە توانیان ئاگرەکە کۆنترۆڵ بکەن حکومەتی فیدرال هەرێمی کوردستانی لە مافێکی بنەڕەتی بێبەش دەکات دوای دانانی بەردی بناغەی 1000 قوتابخانە لە پارێزگاکانی عێراق حکومەتی فیدرالی هەرێمی کوردستان لە مافە بنەڕەتیە بێبەش دەکات وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند پیرۆز بایل و پارێزگایانە دەکەین کە لە چوارچێوەی هەرێم ڕێک نەخراون و ڕامان وایە شیاوی ژینگەیەکی پەروەردەیی باشن بەڵام ئەوەی جێگەی داخە بێبەشکردنی پشکی هەرێمی کوردستانە کە 150 قوتابخانەیە بەهۆی وشکە ساڵی و پاڵپشتی نەکردنی حکومەتی عێراق ئاژەڵانی کێوی بەرەو لەناو چوون دەچن ئاسکەکانی جۆری ڕیم لە ناوچەی ساوای باشووری عێراق بەهۆی وشکە ساڵی و نەبوونی پاڵپشتی لەلایەن حکومەتی عێراق بەرەو لەناو چوون دەچن بەهۆی دەست نەکەوتنی خۆراک تەنها لە مانگێکدا ژمارەیان لە 148 ئاسکەوە بۆ 87 ئاسک کەم بۆتەوە تورکی جەیاشی پزیشکی ڤێتەرنەری ڕایگەیاند ئەو ئاژەڵانە دەستیان بە لەناو چوون کردووە بەهۆی دابین نەکردنی بودجەی پێویست و نەبوونی خۆراکی پێویست کە بەهۆی وشکە ساڵی و گۆڕانی کەشوهەواوە ڕوودەدات گەشتی هەواڵەکانم پێشکەشکردن خواتان لەگەڵ